سڵاوتان لێبێت بەڕێزان، بە ناوی خوای گەورەی میهرەبان. ئەمشەو خۆشحاڵم کە لە خزمەتانا بم بۆ باسکردنی بابەتێکی گرنگ و بابەتێکی پێویست بۆ سەرجەم تاکەکانی کۆمەڵگا و بە تایبەت لە ئەمڕۆیە، ئەویش کە تایبەتە بە دەرووندروستی و پاراستنی دەرووندروستیمان و مانەوەمان بە دەرووندروستی. پێش ئەوەی بچمە سەر بابەتە سەرەکیەکەی خۆم، ئێمە ئەم دۆخی کەرەنتین کردنە و لە ماڵەوە هێشتنەوەی ئێمە یارمەتی داین بۆ ئەوەی بتوانین کە بەرەو دۆخێک بڕۆین کە گرنگی زیاتر بە بابەتی live و ئۆنلاین بدەین و بە پەیوەندیەکانمان بگوازینەوە لە پەیوەندی یەکتر بینین لەناو هۆڵ و یەکتر بینین لە شوێنەکان بۆ پەیوەندیکردن لەسەر بنەمای بینین لە دوورەوە، کە ئەمە سوود و بەرژەوەندی زۆری هەیە و یارمەتیدەرێکی باشە بۆ ئێمە کە بتوانین دەستمان ڕابگا بە زۆرێک لەو کەسانەی کە لەوانەیە نەتوانین لە نزیکەوە بیان بینین یاخود لەگەڵ یانە مامەڵە بکەین یا سوود لە زانیاریەکانیان وەربگرین. لەبەرەوە هاوکاریەکی باشمانە کە ئەم جۆرە لە هەوڵ و سیمیناراتانە. ئەوەندەی توانیوێشتم من هەوڵم ماوە لەو ماوەیە و لە داهاتووشا ئەو شوێنانەی بە تایبەت ئەو کەسانەی کە ناتوانن سوودمەند بن لە لەمان لەگەڵیانە بە live و لە نزیکەوە بەشداری بکەین. بۆیە خۆشحاڵم من کە بۆ بابەتێکی لەو جۆرە پێمەوترێ بە پێی کات و دەرفەت. ئومێد دەکەم هەموو بتوانین بەشداری لەم جۆرە live انە بکەین بۆ ئەوەی کە زانیاریەکانی خۆمان زیاد کەن و مەعریفەی خۆمان بەرەو سەرەوە بەرین و هەڵیکشێنین و هەر کەسێکیش و لە بواری خۆی و لە پسپۆڕی خۆیان بدوێ و قسە بکە. بەڕێزان وردە وردە بەشکم بێنە سەر خەت، بەڵام ئێستا ئاماژە بۆ کە چەند کەسێک لەسەر خەتە. بەڕێز سیڤەر سوپاس بۆ بەڕێزتان، دەستی ئێوە خۆش بێ. ئەگەر سەوتم دێت و گوێتان لێیە من دەسەکەم بە بابەتەکەم تا ئەو خەڵکانەی تر کە دواکەوتون با ئەوانی تر خۆیان باجی دواکەوتنەکەیان بن. سەوتم باشە خزمان؟ باش. باش بەڵێ ژاڵە زۆر باشە. دێمە سەر بابەتەکەم ڕاستەوخۆ بە بابەتەکە بەوە دەست پێ یەکەم. زۆر جار ئێمە لە نێوان کاتێک باسی تەندروستی مرۆڤەکەین زۆربەی کات بیرمانە چێ ڕاستەوخۆ بۆ لایەنی تەندروستی جەستەیی و پێمان وایە مرۆڤ زیاتر لایەنە جەستەیەکەی سەیرەکەین وەک ئەوەی بە دوور بێ لە نەخۆشی، نەبوونی گرفت و نیشانەی نەخۆشیە جەستەییەکان. ئەمە تێڕوانینێکە لە تێڕوانینەکان بۆ تەندروستی، بەڵام بە گشتی تەندروستی لە پێناسەکەیە کاتێ پێناسەی تەندروستی ئەکرێ، تەندروستی بریتیە لە تەواوەتی و باشیەتی مرۆڤ لە ڕووی جەستەیی، دەروونی، کۆمەڵایەتی. واتە سێ لایەن هەژمارەکە بە پێناسی تەندروستی. کاتێکیش پێناسی دەرووندروستیەکەین، دەرووندروستی بریتیە لە تەواوەتی مرۆڤ لە ڕووی پەیوەندیە خودی و کۆمەڵایەتیەکانیانەوە و توانای خۆگونجاندنی تاکە لەگەڵ کێشەکان و ڕەفتارکردنە بە شێوازێکی هاوسەنگ. ئەم پێناسەکەیەتی دوێنێ شەش لە گروپێک لە شوێنشکە هەم من باسێکی تەواوەتی دەرووندروستیم کردو هەر کەسێ ویستی لە پێناسی دەرووندروستی و نەخۆشی دەروونی تێبگا ئەتوانێت بچێتەوە سەر page ی ماکۆسە لێ بدات و لە page ەکەی خۆشم جعفر عمر من share م کردوتەوە لە account ەکەی خۆشم ئەتوان لەوە سوودمەند بن. ئەوە باسێکی وردم کردووە لەو بابەتە سەبارەت بە ئەوەی ئێمە چۆن بتوانین دەروندروستی خۆمان، واتە لایەنی کە واسمان گوتمان بریتە لە تەواوەتی لە ڕووی دەروونی و لە ڕووی کۆمەڵایەتی، یان پێچەوانە بیر پێناسەکەی بگۆڕین بڵێین بریتە لە تەواوەتی مرۆڤ لە ڕووی پەیوەندیە خودیەکان لەگەڵ خۆی و لەگەڵ ئەوانی ترە، پەیوەندیە کۆمەڵایەتیەکانی و مامەڵە و هەڵسوکەوتی گونجاو و خۆگونجاندنێکی دروستە لەگەڵ کێشە و گرفت و فشارەکانە. چۆن بتوانین ئێمە بەم شێوازە هاوسەنگە بەو شێوەی کە باسی یەکەین بمێنینەوە، یاخود. ئەو خاڵ و هۆکارانە چین بۆی وامان لێ بکا کە ئێمە مرۆڤێکی دەروون دروست بین؟ سەرنج بدەن ئێمە ڕۆژانە سەدان مرۆڤ سەردانەکە ئەبینین ئەیان بینین کە گرفتی دەروونیان هەیە و شڵەژانی دەروونیان هەیە یاخود بەشێکیان تەنها تووشی گرفتێکی دەروونی بوون و هیچ گرفتێکی نەخۆشیان نییە وەکو نەخۆشی هەندێکی تریان باری دەروونیان تێک چووە وەکو ئەوەی بۆ نمونە کەسەکە هەست بە دڵتونیەکە هەست بە دڵەڕاوکێیەکە هەمانە هەلوەسەی هەیە وەهمی هەیە خەیاڵاتی هەیە فکری ئاڵۆزە زۆر بیرەکاتەوە یعنی ئەمانە لە مرۆڤ هەموو مرۆڤێکا ڕووەدا بەڵام جاری وایە ئەگەر زیاد بێ لە پێویست و زۆر بێ کێشە بۆ تاکەکە دروستەکە یاخود کەسەکە کەسێکی گۆشەگیرە خۆی جیاکردۆتەوە تاقەتی خەڵکی نییە تێکەڵ نابێ و بەشداری بۆنە کۆمەڵایەتیەکان ناکا و هەندێک جاریش لەگەڵیا هەست بە نیشانە جەستەیەکانی وەکو شەکەتی و ئازار و بێزاری و تێکچوونی خەو و خواردن و ئارەزووی جنسی و هەموو ئەوانە. چۆن بتوانین هاوسەنگی دەروونی خۆمان بپارێزین؟ چۆن بە دەرووندروستی بمێنینەوە و بە تایبەت کە ئێستا دۆخێکی تەواو فشاراویە. ژیانی کۆمەڵگای کوردی و زۆربەی هەرە زۆری بۆتە فشار لە ژیانی ئێمە و فشارەکان هێندە زۆر بوون کە ئەتوانین بڵێن کاریگەری گەورەی کردۆتە سەر دەروونمان من بە نمونەیەک ئاماژە بەوە ئەکەم کە چەنە کاریگەری هەیە من لە کلینیکەکەی خۆم بەردەوام و ڕۆژانەی کە دەوامەکەم نەخۆش سەردانم ئەکا کە تووشی نەخۆشی دەروونی بووە بە هۆکاری بڵاوبوونەوەی کۆرۆنا و شێوازی بڵاوبوونەوەی هەواڵەکان یانی بەهۆی ئەو هەواڵەوە کە بڵاو بۆتەوە و گرتویەتی نەخۆشەکە چاکیش بۆتەوە هێشتا هەر نیشانەکانی ماوە جا نیشانەکانی دڵەڕاوکێیە خەمۆکیە واسواسیە تەنانەت بێزاری و بێتاقەتیەکی زۆر زۆر ئەم فشارانە کە کارمان لەسەر دروستەکە چۆن بە دەروندروستی بمێنینەوە چۆن دەروندروستی خۆمان بپارێزین خاڵێکی زۆر زۆر گرنگە و کاریگەری گەورەی هەیە لەسەرمان لەسەر بەردەوام بوونمان لە ژیان، بەردەوام بوونمان بە مانەوەمان بە ساغی، چونکە دەرووندروستی مرۆڤ هۆکارێکە بۆ لاشە دروستی و تەندروستی جەستەییشمان. چەند خاڵێک هەیە گرنگە ئێمە گرنگی پێ بەین کە هەندێک جار لەوانەیە بە بچووک سەیریان کەین، بەڵام زۆر گەورەن لە ژیانی ئێمەی مرۆڤ و هاوکارن بۆ دەرووندروستیمان. ئەو خاڵانەی کەوا ئەکا من بە دەرووندروستی بمێنمەوە زۆر زۆرن. من ئاماژە بەو خاڵانە ئەکەم کە پێم وایە ئێستا بۆ ئێمە وەکو تاک پێویستە پەنای بۆ بەرین هەتاوەکو بە دەرووندروستی بمێنینەوە. خاڵی یەکەم کە بەلای منەوە گرنگە ئاماژەی پێ بکەین بریتییە لە لایەنی کۆنترۆڵکردنی هەڵچوونەکانمان. ئێمەی مرۆڤ کۆمەڵی هەڵچوونمان هەیە زۆر جار کە ئەڵێن کۆنترۆڵی هەڵچوون وازانین بەس تەنها توڕەییە نەخێر توانای کۆنترۆڵکردنی هەڵچوونەکان بریتیە لە لێهاتوویە کە مرۆڤ فێری ئەبێ وەکو چۆن کۆنترۆڵی توڕەییەکەی مرۆڤ بتوانێت توڕەیەکەی کۆنترۆڵ کا لە کات و لە ساتێکی دیاریکراوە توڕەیەکەی دەرببڕێ و بزانێت چۆن دەریەبڕێ ئێمە لە کۆنترۆڵکردنە مانای ئەوە نییە دەرنەبڕین کۆنترۆڵکردن بریتیە لە دەربڕین بە شێوازە دروستەکەی خۆی. هەندێک هەڵچوونی ترمان هەیە وەکو هەڵچوونی خەم، بێزاری، دڵتوندی. هەڵچوونی دڵتوندی پێویستە کاک کۆنتڕۆڵی هەڵچوونی دڵتوندیمان کەین هەموو کاتێک ناکرێت لە هەموو ساتێک و لە هەموو کاتێکا دڵتوندیەکانمان دەرببڕین یا دڵتوندەکانمان بهێڵینەوە. پێویستە کاک کۆنتڕۆڵی خۆمان بکەین لە هەڵچوونی سەرسامبوونمان چونکە هەندێک جار ئەبینین هەندێک مرۆڤ هەیە بە ساویلکە بە کەم سەیرەکرێ و دواتریش تووشی گرفتی دەروونی ئەبێ بۆ نموونە بە هەموو شتێکی ئەوانی تر سەرسامەی خۆی دەرەبڕێت و خۆی زۆر مەسەلەن بە شتەکانی ئەو شتی بچووکی خەڵک بە گەورە ئەیبینێت و زۆر ستایشی ئەوانی ترەکە ئەمە وای لێکا ئەم کەسە دەرووندروستی لە دەست با لەبەرئەوە بێ بتوانین لە ساتەکانە کۆنترۆڵی هەڵچوونەکانی خۆمان بکەین یاخود کاتێک کە تۆ تاقیکردنەوەت هەیە قەلەقی دڵەڕاوکێ پێویستە بۆ مرۆڤ بۆ ئەوەی لە ژیانیا سەرکەوتوو بێ بەڵام بۆ ئەوەی بتوانیت سەرکەوتووبی پێویستە کە کۆنترۆڵی هەڵچوونەکەت بکەیت کۆنترۆڵی ئەو دڵە ڕاوکێ زۆرە بکەی وات لێ نەکا کە ژیانت تێک بدا یاخود ژیانت کاول بکە و ژیانت لەناو بەرێ لەبەرئەوە پێویستە کە یەکەم خاڵ بریتیە لە کۆنفێربوون بە کۆنترۆڵکردنی هەڵچوونەکانمان ئەمە کردەیەکی زۆر زۆر گرنگە من ئێوە هەموومان بەیەکەوە ئەبێ لە ژیانی خۆمانا هەوڵ بەین هەرچی هەڵچوون و عەواتیفی ئێمە هەیە لە توڕەیی، لە لە بێزاری، لە قەلەقی، لە دڵخۆشی، لە دڵناخۆشی، لە سەرسام بوون، ئەو ئەوەی کە هەموو جارێک ئەڵێم ئیمۆجیەکانی کە لە فەیسبووکا هەیە. ئەبێ بزانین کۆنترۆڵی کەین، واتە بزانین لە چ کاتێکە ئەو هەڵچوونە بەکاربێنین و چۆن بەکاری بهێنین و لەگەڵ کێیا بتوانین ئەوە بەکاربهێنین و شێوازە ڕێگا ڕاستەکە کامەیە بۆ بەکارهێنانی بەکاری بێنین، چونکە ناکرێ هەڵچوونەکانمان نەگونجاو بێ بۆ کات و بۆ دۆخەکە. بۆ نمونە کاتێک کە کاتێک کەسەکە بۆ نمونە دانیشتووە پۆستێکی فەیسبوک من ئەمڕۆ ڕسمێکم بینی پۆستێکی فەیسبوکە خوێنێتەوە بەڵام خۆی زۆر بێزارە و تووڕە و مانووە و بێزارە پەنجانێ بە پێکەنینەکە بە ئیمۆجی پێکەنینەکە یعنی ها دڵم خۆشە. ئەمە ئەم شێوازە وامان لێکا کە دووڕوویمان بۆ دروست بێ، وامان لێکا کە نەتوانین مامەڵەیەکی دروست کەین لەگەڵ چواردەورمان، هەڵچوونەکانمان بە عەکسەوە، بە پێچەوانەوە دەرببڕین و کە دەرئەنجام کاریگەری هەیە لەسەرمان. هەر ئەوەی فەیسبوک بە نموونە بێنینەوە، کاتێ تۆ دڵێک ئەنێری بۆ کەسێک کە بە مانای ئەوەی خۆشمەوی یاخود پێکەنینێک ئەنێری بۆ پۆستێک، کاریگەری گەورە دروست ئەکا لەسەر تێڕوانینی ئەو کەسە بۆ تۆ، لەوانەیە تۆ ئەو تێڕوانینەت بەو شێوەیە نەبووبێ. یان ئەو هەڵچوونەت بەو شێوە نەوبێت، لەبەر ئەوەی یەکەم شت کۆنترۆڵکردنی هەڵچوونەکانمانە. ئەمە خاڵی یەکەمە. دواتر وەڵامی پرسیارەکان ئەوەی بتوانم لە کۆتایی هەموو پرسیارەکان وەڵامە دەم پرسیار هەبوو بەسەر چاو. دووەم خاڵ کە زۆر زۆر گرنگە بریتە لە بەدەستهێنانی متمانە بە خود. متمانەبوون بە خود بە یەکێک لە بنەما ئەساسییەکانی دەرووندروستی مرۆڤ دائەنرێ. متمانەبوون بە خود یانی مرۆڤ متمانەی هەبێ بە خودی خۆی، متمانەبوون بە خود زۆر جار بە هەڵە ئێمە لێی تێیەگەین. وازێ متمانە بە خود یانی ئەوەی باوەڕت بە شتێک هەبێ بە توانایەک کە تیاتا نیە، نەخێر. باوەڕبوون بە خود ئێمە زۆر جار ناویشی ئەنێن ڕێزگرتنی خود بریتییە لە باوەڕبوون بەو هێز و تاقە و توانایەی کە تۆ هەتە، ئەو هێز و تاقە و توانای کە تۆ هەتە و بەکارهێنانی، سەرنج بەن پێناسەکەی دوو بەشە، بەشێکی باوەڕم بە هێز و تاقە و توانای خۆم هەیە وەکو کەسێک و بشزانم چۆن بەکاری ئەهێنم. ئەمە پێ وترێ باوەڕ بەخۆبوون. خاڵێکی زۆر گرنگە مرۆڤ باوەڕی بەخۆی بێ. باوەڕ بەخۆبوون وا لە مرۆڤەکە بەردەوام دەروونی دروست بێ. بۆ نموونە ئەگەر من بڕوام بە خۆم بێت کاتێک کە دوو کەس لەسەر جادە لە ڕێگا من ئەبینن پێکەنن گاڵتە ئەکەن ڕاستەوخۆ من ناڵم باسی منەکەن و گاڵتە بە منەکەن کاتێک من بە شوێنێکا تێپەڕم یاخود کەسێک باسەکرێ زەمی کەسێک ئەکرێ ئەگەر من متمانەم بە خۆم بێ ئەزانم ئەو کەسێک کە باسەکرێ و قسەی پێوترێ من نیم کەسێکی ترە نایهێنمەوە سەر خۆم کوردەواری خۆم ئەڵێ ها قسەی هێنایەوە سەر خۆی نە من نایهێنمەوە سەر خۆم نەخێر چونکە باوەڕم بە خۆم هەیە ئەو کاتەی کە نەمهێنایەوە سەر خۆم کەمترین کێشەم هەیە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی شڵەژانە دەروونیەکان بێ بێ باوەڕیە بێ متمانەیە بە خودی مرۆڤەکە خۆی کە وا ئەکا بەردەوام خۆی لەوانی تر بە کەمتر ببینێ و هەر شتێکیش کە لۆمە و سەرزەنشتێک بێ بیکاتە سەر خۆی و لۆمەی خودی دەست پێ بکا کە ئەمە کاریگەری گەورەی لەسەر دروست دەکا. ئەم دوانەی کە باسم کرد کۆنترۆڵی هەڵچوونەکان و متمانە بەخۆبوون مرۆڤ لە مناڵیەوە ئەتوانێ بەدەستی بێنێ لە گەورەییا ئەبێ ڕاهێنانی بۆ بکا. ئێمە هەموو جارێک ئەڵێین یەکێک لە ئەرکەکانی دایباب بریتییە لە فێرکردنی مناڵ بۆ لێهاتووییەکانی کۆنترۆڵکردنی هەڵچوونەکان. ئەبێ لە مناڵیا فێرکەی، کە لە گەورە بووی فێر نەکرابوویت ئەبێ خۆت هەوڵ بەی کۆمەڵێک لێهاتووی، لێهاتووی واتە ئەو شتەی من ئەتوانم فێری ببم، ئەتوانم بەدەستی بێنم دواتریش ئەنجامی بەم بە شێوازێکی ئاسان و سادە. لەبەرئەوە ئەم دوانە ئەتوانم بەدەستیان بهێنم وەکوو کەسێک. خاڵێکی تر کە بۆ مانەوە بە دەرووندروستی گرنگە بریتییە لە گەشبینی و ئومێد. یەکێک لەو کەسانەی کە بە هۆکارزانی نەخۆشی خەمۆکی یا نەخۆشی دەروونەکان بە گشتی باسەکە کە هۆکاری نەخۆشی دەروونەکان چییە و بۆچی مرۆڤ تووشی نەخۆشی دەروونیە بێ زۆر هۆکارمان هەیە هۆکارە سایکۆلۆژیە دەروونیەکەی ئەڵێ کەسێک کە ناوی بێکە کە بیردۆزی چارەسەری دەروونی هزری ڕەفتاری داناوە ئەڵێ بۆچی مرۆڤ تووشی خەمۆکی ئەبێ؟ بەهۆی ئەوەی کە بە شێوازێکی نەرێنی لە خۆی لە چواردەور و لە جیهان ئەڕوانێ لەگەڵ داهاتووی. یعنی هەڵێ هەتان کە هۆکار تێڕوانینی نەرێنیە، بیرکردنەوەی سلبیە. لەبەرئەوە مرۆڤی دەرووندروست ئەبێ هەوڵ با بیرکردنەوەی ئەرێنی لە خۆیا دروست کا. یەنی ئەگەر بیرکردنەوەکانت نەرێنیە دڵنیابە زیاتر شڵەژانی دەرونیت توشە بێ زیاتر دەروندروستی خۆ دەخەیتە مەترسیەوە و خراپی ئەکەیت. ئەمە وەکو هۆکار باسەکرێت نەک تەنها وەکو هۆکارێک بۆ دەروندروستی مانەوە لەبەرئەوە گەشبینی و ئومێدەواربوون و باوەڕێک کە واقیعی و دروستە وا لە تۆکە کە بەردەوام کەسێکی دەروندروست بی ئەو کاتە ئێمە زۆر جار ئەڵێن قسەیەکی کوردەواری مانای ئەڵێن مێشێک ئەکا بە گامێشێک. لە نەخۆشی خەمۆکی، لە قەلەقی، لە دڵەڕاوکێ، لە ترس، لە تۆقین، لە پان، لە هەموو ئەو نەخۆشیانە گەر بتانەشزانێت تەنە لە یوتیوب هەموویمان باس کردووە. ئەمانە هەموویان هۆکارە لە هۆکارە بنەڕەتیەکانیان کە مرۆڤ تووشی ئەبێ بریتیە لە بیرکردنەوەی نەرێنی. زۆربەی کات من قسە کاڵێن نەخۆشەکە ئەڵێ ئێ ئەمە مێشەکەکە ئەڵێ وەڵا مێشەکە بە گامێش کورە بەخوا لەوە خراپتریش. ئەمە چییە؟ ئەمە بریتییە لە بیرکردنەوەی نەرێنی. لەبەرئەوە بیرکردنەوەی ئەرێنی نیشانەیەکە بۆ مرۆڤێ دەروون دروست بێ. ئەگەر بیرکردنەوەکانی ئەرێنی بوو لە ئاماژەکان، لە قسەکردنەکان، لە ڕووداوەکان بە ئەرێنی ئەڕوانێ. کاتێک کە تووشی بۆ نموونە لە تاقینەوەیەکا دەرناچێ یان نمرەیەکی کەم ئەهێنێ. ئەگە ئەرێنی بیرکاتەوە کورسەی قسەی کوردەواری و ئەڵێ خێری پێوەیە کەس نازانێ خێر بە چیەوەیە لەوانەیە هەڵەیەکم کردبێ بە خۆم ئاچمەوە بەس ئەگەر نەرێنی بیرکاتەوە ئەگەر بە نەرێنی بیر بکاتەوە ئەو کاتە داڕوخێت و ژیانی لەناوەچێت و تەواو کۆستی یەکەوێت و واز لە خوێندنەوە و لە مامەڵە و لە هەڵسوکەوتەکانەیەنەوە بینی کەسێکی فاشیلی لێ دەرەچێت لە داهاتووە. پێتان سەیر نەبێ هۆکاری سەرکەوتنی خوێندکار بە تایبەت کێسە پۆلی دوانزە باسی دەرەجە و هاتنەوە و پۆل زانکۆ پەیمانگایە هۆکاری سەرەکی سەرکەوتن یعنی نهێنی کۆمەڵە نهێنی هەیە بۆ سەرکەوتنی قوتابی خوێندکارە یەکێ لە نهێنە سەرەکیەکانی بریتیە لە بیری ئەرێنی و بیری ئەرێنی کۆمەڵێک ڕێوشوێنی هەیە ڕێوشوێنی خۆی هەیە چۆن بیرێکی نەرێنیە گۆڕی بۆ ئەرێنی و ئەبێ بشی گۆڕی بۆیە ئێمە پێویستمان بۆیە بیرەکانمان بیرکردنەوەیەکی ئەرێنی بێت بیرکردنەوەی ئەرێنی بۆ ئێستا و بۆ داهاتووە خاڵێکی تر کە هەر گرنگە لە بابەتی دەروندروستی ئێمە چۆن بمێنینەوە خاڵێکی تر کە هەندێک کەس هەن ئەم لایەنە فەرامۆشەکەن و زۆر جار گاڵتەیان پێ دێ ئەویش بریتیە لە خۆپێگەیاندن لە گەشەپێدانی توانا و لایەنە دەروونی و عەقڵی و هزریەکانی مرۆڤ یەنی مرۆڤ بێ بەردەوام خۆی پێ بگەیەنێ و لە شوێنێکان نەوەسێ لە ژیانی مرۆڤە وەستان نییە کاتە تۆ لە نوقتەیەکە وەسی بەرەو دواوە دێیتەوە چونکە خەڵکانێک هەر ئەڕۆن پێشەکەون ئەو کاتە تۆ کە وەساوی ئەوانی تر پێشەکەون تۆ هەست بە کەمی هەست بە نەقسەکەی هەست بە کەمتەرخەمیەکەی لە خۆتە لەبەرەوە پێویستی بە خۆپێگەیاندنە جا سەرنج لە خۆپێگەیاندن چیە گرێتەوە خۆپێگەیاندن لە بەهێزکردنی ڕەوشتە کەسیەکان لە یادگە لە زیرەکی لە توانای عەقڵی لە زانست لە زانیاری لە مەعریفە ئەبێ ئەم زانیاریانە زیابێ من ئەگەر مەعلوماتم زۆر بێ بۆ نمونە ئەم کۆڤیدە مەعلوماتت زۆر بێ زانیاری باشت هەبێ لەسەر گواستنەوەی نەخۆشیەکان و چۆنێتی گواستنەوەی بڵاوبوونەوەی و چەکی بایۆلۆجی و ئەم بابەتانە عەقڵمەندانەتر مامەڵەکەی لەگەڵ دۆخەکەیە وریاتر و باشتر مامەڵەکەیت و ئاسانتر بە ئاسانی ناکەویتە ناو هەڵەی ئەوانەی کە تێیکەوتوون. زۆربەی ئەوانەی کە تووشی گرفتی دەروونی ئەبن لە دوای ئەم ڕووداو و کارەساتانە ئەو کەسانەن کە کەمترین مەعلومات و زانیاریان هەیە لەبەرئەوە خۆت پێ بگەیەنە. خۆ پێگەیاندن ئەبێتە هۆکارێکی گرنگ و گەورە بۆ بەهێزکردنی لایەنی دەروونی تاک و مرۆڤ بە دەرووندروستی ئەهێڵێتەوە. بەردەوامیش وتراوە کە مرۆڤی زانا، دانا، باشتر و بەردەوام ئاسوودەترە لە کەسانی تر لە ڕووە دەرووندروستیەکەی و شێوازی مامەڵە. ئەو قسەیەش کە ئەڵێ مرۆڤی زیرەک تووشی نەخۆشی دەروونی بێت چونکە زۆر بیرەکاتەوە وا ئەوە بەو شێوازە نیە بەو شێوازە هەڵەیە بۆ تێڕوانینە. بەڵام بەڵێ مرۆڤ ئەگەر زیرەک بوو، توانای هەبوو، عەقڵی باش بوو و زانیاری باشی پێ بوو و توانای خۆی پێ بگەیەنێ ڕەوشتەکانی خۆی جوان کرد بە دڵنیاییەوە کەمتر مرۆڤ ئەکەوێتە بواری شڵەژانە دەروونیەکان و تێکچوونی هەڵچوونەکانی لەبەرو خۆپێگەیاندن بنەمایەکی ئەساسیە. خاڵێکی تر کە گرنگە بە هەمان شێوەی ئەوان کە ئەمە گرنگە بەڕاستی بریتیە لە تێرکردنی لایەنی ڕۆحی مەمە لایەن ڕۆحەکە مەسمان لایەنی ئەوەی کە پێوترێ دەرەوەی سروشت. هەریەک لە ئێمە باوەڕێکی هەیە، عەقیدەیەکی هەیە بە شتێک کە لە خۆی باڵاترە و لەو دیو سروشتەوەیە، مەبەستم لە باوەڕە ئاینییەکانە. پەیوەستبوون بە سروتە ئاینییەکان و بە باوەڕی ئاینییەوە، ئەمە قسەی من نییە، قسەی زانایانی باری دەروونناسییە و من لە ئەزموونی ژیانی خۆم بۆت باسەکەم کە ئەوانەی کە نەخۆشی دەروونی گرفتاری دەروونین، هۆکارێکی دەرووندروستی مرۆڤ بریتییە لە پەیوەستبوون بە سروتە ئاینییەکان لەسەر بنەما دروستە ئاینییەکان، نەک لەسەر بنەمای حەز و ئارەزووی خۆت. سروتە ئاینییەکان هەر شتێکە، هەر وەکو پەرستشە، پاڕانەوەیە، نوێژە، ڕۆژووە. زۆر جار من بە حاڵەتی کەیسێک کە دێ بۆ لام باوەڕی بە مەسەلەن جار پێڵم هیچ باوەڕێکی ئاینیت هەیە، باوەڕت بە خوا هەیە؟ ئەڵێم باوەڕم بە ئیسلام نەوەڵا نییە مەسەلەن بەس باوەڕم بە خوا هەیە. ئەڵێم ئەو خوای تۆ خۆت باوەڕت پێیەتی چ جۆرێکە، چۆن چۆنییە، کێشەمان نییە. بەس مادەم پێت وایە کەسێک لە سەروو تۆ هەیە باڵاترە لە تۆ، پەیوەندیەکی لەگەڵ دروست کە لەگەڵ ئەوەیا بچۆرە خەڵوەتەوە ڕۆحت لەگەڵ ئەوەیا بەهێز کە چونکە زۆر یارمەتیت دەدا ئێمە بەسمان تەنها ئاینی ئیسلام نییە بە مسوڵم نا هەر کەسێک و هەر ئاینێکی هەیە ئەگەر سەرنج بەن زۆر جار ئێستا ڕەخنەیەوە گیرێکە مەسەلەی هەندێک بابەتی وەکو یۆگا و خاوانی مکناتیسی و ئەوانە کە ئەمانە لە ئاینەکانی تری مەسەلەی بوزی ئەوانە وەرگیراوە کە ئەمە چی شکالەتێکمان هەیە ئێمە گەر ڕۆحمان بەهێز کەین ڕۆحمان بەقوەت کەین بۆیە بۆیە ئاین ئاین ڕۆڵێکی گەورە بینێ لە دەروندروستی مرۆڤ بە نمونەیەکی سادە ڕۆژانە کەیسەکان نەڵێن نەخۆشە یان گرفتاری دەرونیەتی ئەڵێ گەر خۆ بەرخوا نەبوایە خۆمە کوشت لەبەرئەوەی ئەزانم گوناهە تاوانە. ئێمە واکا مرۆڤەکە لە گرفت گەورەترین گرفتی دەروونی و دەرەنجامی نەخۆشی دەروونی کە خۆکوژیە ڕزگاری ببێ. ئەڵێ دکتۆر چۆنە بێ باوەڕمان بەس نییە جا ئەو دنیا هەیە. کاتە زوڵم و ستەمێکی لێ یەکرێ ئەڵێ دەمە دەست خوا. ئەمە غەڵەتە لە ڕووی ئەسلەکەیەوە ئەگەر تۆ دەسەڵاتت هەبێ بە دەست بیکە بیشکێنەوە مەهێڵ زوڵمت لێکرێ. بەس کە ئەڵێی دەسەڵاتت نییە ئەوەی دێ دەست خوا ئەو کاتە ئەبینی ئارام ئەبیتەوە لە ناخی خۆتا، هەستەکەی کە شوێنێکی تر هەیە تۆڵەی خۆتی لێ وەرگریتەوە، بۆیە باوەڕبوون بە لایەنە جگە لە مەسائیلە ڕۆحیەکانی تر کە تۆ ئەو ئارامیە بۆ تۆ دێ دەروونت ئاسوودە بێ هەستەکەی پەیوەستی بە شتێک لە خۆت باڵاترەوە. ئەمانە هەموویان بۆ دەرووندروستی من وەکو تاک گرنگە. کۆمەڵ خاڵی تر هەیە زۆر زۆر گرنگن بۆ دەرووندروستی کە پەیوەندیان هەیە بە پەیوەندیە کۆمەڵایەتیەکانمانەوە. ئەوانیش هەر بە کورتی ئاماژە پێ بکەین. یەکەم، بوونی هاوڕێ. مرۆڤی دەرووندروست یان مرۆڤ بۆ ئەوەی بتوانێت بە دەرووندروستی بمێنێتەوە ئەبێ هاوڕێی نزیک. هاوڕێی نزیک واتە ئەو هاوڕێی کە بتوانی پەیوەندی لەگەڵا دروست کەی. ئەو هاوڕێیەی کە ئەتوانی نهێنی خۆتی لا باس کەی. ڕازەکانتی لا بدرکێنی. مرۆڤی دەرووندروست ئەبێ هاوڕێی هەبێ. جا ئیتر زۆر جار پرسیارەکەن دکتۆر ئەبێ چەند دانە بێ مەسەلەن وتویانە ڕاستە لە فڵان کەس وتویەتی نابێت لە دوو کەس کەمتری هەبێت لە تەمەنی 15 ساڵ یا ژمارە زۆر مهم نییە بەڵام پێویستە بەوە هەیە مرۆڤ هاوڕێی نزیکی هەبێ هاوڕێیەکی هەبێ کە قسەکانی دڵی خۆی لا بکا و ڕازەکانی خۆی لە دەربوو لەگەڵ دەرببڕێ دووەم هەر لەو بارەیەوە لە بواری پەیوەندەکانەوە پێویستە کا مرۆڤ پەیوەندیە خێزانی و کۆمەڵاتیەکانی بپارێزێ و سەردانی بکا. ئەوەی کە لە دینا پێ وترێ سیلەی ڕەحم هەر ئەوە ئەگرێتەوە کە مرۆڤ بێ سەردانی خزم کەسوکاری نزیکی خۆی بکا ئەوانەی کە پەیوەندی هەیە لەگەڵیانە و بەیەکەوەن. لەبەرئەوە بینین و سەردانیکردنی کەسوکار یەکێکە لە بنەماکان بۆ مانەوە بە دەرووندروستی. یەکەم و دووەم چیمان پێ بەخشێ؟ هاوڕێیەتی لەگەڵ ئەوانی ترا، لەگەڵ سەردانیکردنی خزم و کەسوکار پێمان ئەبەخشێت زۆر شت. من کاتێک کە سەردانی کەسانی ترەکەم، کەسانی ترە بینم بارێکی لە من خراپتریان هەیە. زۆر جار لەوانەیە من باسی موشکیلەیەکەم کێشەی ئەوان گەورەتر بێ. زۆر جار من حاڵەتێکی دەروونیم هەیە یا بێتاقەتیەکم هەیە یا کێشەیەکی مادیم هەیە یا کێشەیەکی خێزانی مرۆییم هەیە ئەوا کێشەکانیان گەورەترە لەمە بینم خەڵکێکی تریش وەکو من دەردەدارە. ئەچیتە لای ئەوانی تر هاوکاریت ئەکەن پشتیوانیت ئەکەن زۆرجار دەردەکانت لەسەر سووک ئەکەن ناڕەحەتیەکانت لەسەر کەم ئەکەنەوە ئارامیەکی زیاترت پێ بەخشن لەبەرئەوە بەشداریکردن لە بۆنەکان و بەدەستهێنانی پشتیوانی خێزانی و کۆمەڵایەتی و بوونی هاوڕێ زۆر هاوکارە بۆ ئێمەی مرۆڤ پاشان خاڵێکی تر بریتیە لە بەدیهێنانی بەرپرسیاریەتە کۆمەڵایەتیەکانی خۆمان، من وەکو تاکێک لەناو خێزان، لەناو کۆمەڵگا، لەناو خزم، لەناو گەڕەک چی بەرپرسیاریەتێک لەسەر شانم دانراوە؟ پێویستەکە بەرپرسیارێتەکانی خۆم بەدی بێنم. خۆ دزینەوە لە بەرپرسیاریەتەکان مرۆڤ تووشی سەرشۆڕییەکە و وای لێکا کە ئەم کەسە نەتوانێت ئەوەی کە پێویستە بەدەستی بهێنێت و ئەوەی پێویستە ئەنجامی با و لە ڕێز و شکۆی کەمەبێتەوە کە مرۆڤ یەکێک لە پێداویستیە هەرە گرنگە دەروونیەکانی بریتیە لە پێداویستی ڕێزگرتن. سەرنج بە ئەو قوتابیانەی کە پۆلەکان تێگەدەن و قوتابخانە تێگەدەن و ڕەحلە ئەشکێنن کە بەرپرسیارێتی خۆیان جێبەجێ ناکەن لە خوێندنگە کەسانێکن بەردەوام بێزراون کەسانێکن خۆش ناویسترێن. ئەو کەسانەی کە لە پیشەکەی خۆیانا کەمتەرخەمن، بۆ نموونە پزیشکێکە، من پزیشکم لە دەلە لە نەخۆشخانەکەی خۆما کەمتەرخەم بەرامبەر ئەو کەسانەی کە سەردانم ئەکەن. ئەمە وا لە منەکە خەڵکی ڕقی لێم بێتەوە، قسەم پێ بڵێ و سوکاتیم پێ بکا و ئەوە واکا من بیری لێکەمەوە خەفەتی پێ بخۆم. کاتێ من بەرپرسم بەرامبەر بە برام، بە کەسوکارم، بەرامبەر بە مناڵەکانم کە کەمتەرخەمە بە مناڵەکانم دواتر پێمەڵێنەوە یاخود هەستی پێیەکەم یان دەرەنجامەکەی ئەبینم کارەکاتە سەر دەرونی من. لەبەرئەوە بە بەشداریکردن و بەرپرسیارێتەکانی خودی خۆمان بەجێ بێنین. هەر یەکەمان بەرپرسیارێتەکانمان جیاوازە. بەرپرسیارەتی من لە خێزان و لە کۆمەڵگا جیاوازە لە بەرپرسیارەتی مناڵێک لە بەرپرسیارەتی کەسێکی تر. بە پێی تەمەن ئەگۆڕێ، بە پێی ئاستی کۆمەڵایەتی ئەگۆڕێ. خاڵێکی تر کە زۆر گرنگە بۆ دەروون ئاسوودەیی مرۆڤ بریتییە لە هاوکاریکردنی ئەوانی تر، پاڵپشتیکردن و پشتیوانیکردنی ئەوانی تر. تۆ کە ئەزانی لە شتێکا توانات هەیە هاوکاری کەسانی ترکە. لەم کۆمەڵگایە هەزاران کەس پێویستیان بە ئێمە هەیە. مەرج نە پێویستیەکە زۆر جاران پێویستەکە وازانین تەنها مادیە، نەخێر. زۆر جار پێویستەکە تەنها قسەیەکی باشە، قسەیەکی خۆشە. هەندێک جار ئامۆژگاریەکە، هەندێک جار دەستهێنانە بەسەرا و پاڵپشتیکردنێکە، هەندێک جار وتەیەکە کە تۆ پێڵێی بە کەسەکە. لەبەرئەوە هاوکاریکردنی کەسانی تر ئاسوودەیی یەنێ بۆ دەروونی تۆ، چونکە تۆ زانی کەسێکی بەرهەمت هەیە، ئەبیتە خاوەنی بەرهەمی خۆت و توانیوتە بەردێک بخەیتە سەر بەردێک، دڵی کەسێک خۆشکەی، ژیانی کەسێک ئاسوودەکەی. ئەمە پێوترێ هاوکاریکردنی ئەوانی تر. لەبەرئەوە مرۆڤ بۆیە زۆر جار هەمان شت بە کەیسەکان حاڵەتەکان کە نەخۆشی دەروونیشان هەیە ئەڵێن بڕۆ کارێکی خۆبەخشی بکە، ئیشێ بکە لە پێناو مرۆڤایەتیە، بڕۆ کارێکی خێرخوازیە، بەشداریکردنە لە دەورەیەکە، لە دابشکردنی دیاری و خەڵاتایە، لە هەر بۆنەیەکە بەشداری بکە. لەبەرئەوە هاوکاریکردنی ئەوانی تر هاوکاری تۆکا بۆی دەروونێکی ئاسوودەت هەبێ. خاڵێکی تر کە گرنگە بەشداریکردنە لە بۆنە کۆمەڵایەتیەکانە، بۆنە کۆمەڵایەتیەکان و ئاینیەکان. مرۆڤ بتوانێت بەشداری بکات لە بۆنە ئاین و کۆمەڵایەتیەکانە زۆر گرنگە بۆی دانەبڕێ لە کۆمەڵگا و لە واقعی کۆمەڵگاکەی خۆی دانەبڕێ و بزانێ ئەوانی تر چۆن ئەژین، چۆن مامەڵە ئەکەن، چۆن هەڵسوکەوت ئەکەن، لە خۆشی و ناخۆشی ئەوانی ترا بەشدار بێت. بەشێکی تر لە خاڵەکان پەیوەستن بە توانای ئێمە بۆ ڕەفتاری دروست و خۆگونجاندن. لێرەیا کۆمەڵێک شت زۆر زۆر گرنگە ئەویش بریتییە لە مرۆڤی دەروون دروست ئەبێت لێهاتوویی چارەسەری کێشەی هەبێ. ژیان پڕە لە کێشە و چەرمەسەری، پڕە لە مەشاکیل، پڕە لە گرفتی کەسی، کۆمەڵایەتی، سیاسی، تەندروستی، ئایینی، کێشە و مەشاکیلەکانی ژیانمان زۆرن. بەس مرۆڤی دەروون دروست کەسێکە ئەزانێت چۆن چارەسەری کێشەکانی ئەکات. لەبەرئەوە لێهاتوویی لە چارەسەری کێشە یەکێکە لە بنەما ئەساسیەکان بۆ ئەوەی من بە دەروون دروستی بمێنمەوە. لێهاتوویی چارەسەری کێشەش یەکێکە لە تەکنیکەکان ئەتوانێت مرۆڤ خۆی فێرکا و فێر ببێ بۆی بتوانێت چارەسەری کێشە و گرفتە دەروونی و کۆمەڵایەتی و جەستەیەکانی بکا. ئێمە هەموومان تووشی کێشە بین، تووشی گرفت دەبین. بۆ نمونە دایکێکە مناڵەکەی نەخۆشیەکی درێژخایەنی هەیە، باوکێکە لەناکاو مناڵەکەی کوڕەکەی بە نەخۆشیەکی جەستەیی دەستنیشانەکرێ یا کەسێکی نزیکی لەدەستەدا کەسێکە. چۆن خۆمان ئەگونجێنین لەگەڵ ئەو دۆخەیا؟ چۆن ئەو کێشانە چارەسەرەکەین؟ توانای خۆگونجاندن یەکێکە لە بنەما ئەساسیەکان بۆ مانەوە بە دەرندروستیمان. خاڵێکی تر ئێمە ئەبێت لە ژیانی خۆمانە باوەڕ بە هەموو ڕووداو و کارەسات و هەموو قسە و هەموو ئەو دەنگۆیانە نەکەین کە ڕووەدا. تەنها بێ باوەڕ بەو شتانە بکەین کە سەرچاوەی ڕاستیان هەیە. چونکە زۆربەی جار بەبێ ئەوەی خۆمان ویستمان لێ بێت تووشی کێشەی دەروونی ئەبین، زۆربەی کات دەرووندروستیمان تێکدەچێت، تووشی ترس و دڵەڕاوکێ و قەلەقیەک ئەبین لە کاتێکا کە هیچ هۆکارێک نییە بۆ ئەوەی کە ئێمە بەو شێوەیە بین. ئەمەش بەهۆی بوونی هەواڵی ناڕاست، قسەی ناڕاست، دەنگۆی ناڕاست. لەبەرئەوە بێت یەکەم جار لە سەرچاوەکە، لە کێشەکە، لە هەواڵەکە دڵنیابینەوە کە ڕاستە، پاشان بڕیار بدەین لەسەر ئەوەی چۆن مامەڵەی لەگەڵاکەین و چۆن هەوڵی لەگەڵادەین. کۆمەڵی خاڵی ترمان هەیە کە پەیوەستن بە دەروندروستی مرۆڤەوە و یارمەتیدەرن بۆی مرۆڤ دەروندروست بێ و بە دەروندروستی بمێنێتەوە لەگەڵ ئەو هۆکارانەی پێشوو باسمان کرد. ئەوانیش کۆمەڵە خاڵی گرنگن کە زیاتر پەیوەندیان هەیە بە لایەنی جەستەی و چالاکیەوە وەکو هەوڵدان بۆ بەدیهێنانی ئارەزووەکان و ئەنجامدانی ئەو شتانەی ئارەزوو و هیوایەت و حەزی ئێمەیە. حەزت لە کاری دەستییە، کاری دەستی. حەزت لە وێنەکێشانە، وێنەکێشان. حەزت لە چییە؟ ئارەزووت لە چییە؟ ئارەزووت لە نووسینە، لە خوێندنەوەیە، لە شیعرە، لە ئەدەبە. ئارەزووەکانی خۆت چییە؟ چ شتێکت حەز لێیە؟ بێ بەدوای ئارەزووەکانتا بچی. حەزت لە میوزیکە؟ بڕۆ بەدی بهێنە ئامێرێکی موزیک فێربە. حەزت لە وێنەکێشانە خۆت بە هونەری وێنەکێشانەوە. ئارەزووت لە جوان نووسیە جوان نووسی. ئارەزووت لە چییە؟ ئارەزوەکانی خۆت بەدی بێنە. بە دوای ئارەزوەکان تا بڕۆ یەکێکە لە بنەما ئەساسیەکان. چونکە ئەگەر لە ئارەزوەکانی خۆمان دوورکەوینەوە تووشی چەپاندنە بین و دواتر بەردەوام بەو حەز و خولیایەوە ژین کە ئەو ئارەزوانەمان بەدی نەهێنا و لەوانەیە دەرەنجامەکەشی بریتی بێ لە دوورکەوتنەوە لە ئارەزووەکە و تێرنەبوونی لایەنی ڕۆحی و دەروونی ئێمە. بۆیە ئەو ئارەزوانەی هەتە و حەزانە و خولیایانەی هەتە لە ژیانتا بەدی بهێنە، هەر یەکێک لەوانەی کە تۆ هەتە و لە ژیانتایە. خاڵێکی تر بریتییە لە کات دابینکردن بۆ چێژ وەرگرتن. پێویستەکە لە ژیانی خۆمانە بەشێک لە کاتەکانی ژیانمان دابین بکەین بۆ چێژ وەرگرتن لە ژیانمان. چێژ وەرگرتن لەو شتانەی کە پێمان خۆشە. چی چێژی لێ وەرەگری؟ گەڕانە، گەشتە، چوونە دەرەوەیە، سەردانیکردنە، گوێگرتنە لە بابەتێک، خوێندنەوەیە، سەیرکردنە، چی شتێک چێژی لێ بەخشی وابێ بە دوای چێژا بچین. ناکرێت مرۆڤ واز لەو شتان لە چێژ وەرگرتن بێنە لە ژیانیا. ئەبێ بە دوای چێژەوە بی و چێژ وەربگری لە ژیان، چونکە ئەگەر چێژ وەرگرتن لە ژیان کەم بۆوە ئەو کاتە ژیان لەلای تۆ بە بێ بەها ئەبێ و بەهای نامێنێت. لەبەرئەوە هەوڵ بدەین ئەو کردەوە و چالاکیانەی کە چێژبەخشن بۆ ژیانمان ئەنجامیان بەین، چونکە ئەو چێژبەخشانە بێتە هۆی حەوانەوەی دەروون و ڕوح و ئارامبوونەوەمان و باشتربوونی دەرووندروستیمان. ئێمە زۆر جار ئاماژە بەوە ئەکەین بڕۆ گەشت بگەڕێ، سەیری فلیمێ بکە، کتێبێ بخوێنەرەوە، گوێ لە قورئان بگرە، گوێ لە میوزیکێ بگرە، ئەمە بۆ چێژە بێ بەخشە، چێژ تامی لێ ئەکەی، لە ڕوحتەوە هەست بە ئاسوودەیی ئەکەی. ئەمە یارمەتیدەرێکی زۆر باشمانە. خاڵێکی تر کە هەر ئەچێتە چوارچێوەی ئەم بابەتانەوەیش ئەوەیە مرۆڤی دەرووندروست ئەبێت خەو و خواردنی تەندروست بێ. ینی تێکچوونی خەو و تێکچوونی خواردن بە یەکێک لە هۆکارە سەرەکیەکان بۆ تێکچوونی دەرووندروستی مرۆڤ دائەندرێ. یانی لە سەرەوەی ترۆپکی هۆکارەکانە تێکچوونی خەو. مرۆڤە کە خەوی نەبوو، مێشکی ناحەوێتەوە، ئیسراحەت ناکات، دەروونی ئاسوودە نییە، بەردەوام هەست بە بێتاقەتی و شەکەتی و ماندوویەتی و بێزاری و ناڕەحەتی ئەکا. کاتێ مرۆڤ کە برسییە، ها ئەڵێ برسێتی ڕەگی هاری پێوەیە. تەبعەن ئەوە قسەیەکە لە ڕوویەکەوە ڕاستەقینەیی تیایە کە ئەوەیە ئەگەر مرۆڤ برسی بوو زۆر هەڵسوکەوت و هەڵوێستی توندوتیژانە و تووڕانە ئەکا. لەبەرئەوە خواردنی تەندروست و خەوی تەندروست بنەمای ئەساسیە. خەوی تەندروست وەکو ئەوەی کە مرۆڤ بە تایبەت بۆ مرۆڤێکی پێگەیشتوو نابێت لە 7 سەعات کەمتر لە 24 سەعاتا بخەوێ. پێویستە کە 7 سەعات بخەوێ، پێویستە کە بە شەوە بخەوێ، پێویستە کە کاتی خەوەکانی بەسەر یەکەوە بێ، پچڕ پچڕ نەبێ. ئەمە پێوترێ خەو. لە شوێنی ئاراما بخەوێ، لە شوێنی تاریکا بخەوێ، خەوەکەی ئیسراحەت بێ. ئەوە ناکا ئەڵێ دکتۆر بە چاو خەوتوم بە مێشک ئیشەکە مێشکم هەر ئاگام لە چوار دەورمە ئەوە خەوتن نییە و تێرخەوبوون نییە ئەو تێرخەوبوون نییە تا نیوە شەو سێری مۆبایلەکە دوای ژەڵە خەوم لێ ناکەوێت و چاوم ناچێتە خەو تەبعەن تیشکانە ناهێڵێ خواردنی تەندروست بخۆی. ئەمڕۆ یەکێک لە کەیسەکانی من هات کە ینی بێزار بێتاقەت تەواو ینی هەست پێکە تاقەتی قسەی نەبە سەری داخستبوو دەستی جوڵان و هیچ. دکتۆر کاسم مێشکم ئەوەیە هەندێک پرسیارم کرد گومانم کرد ڤیتامین B12 کەم بێ دوانزە ناردم فحسەکە هاتەوە لە 50 کەمتر بوو کە خۆی نابێت لە 200 کەمتر بێ. ئێمە ئەگەر لە گەورە بە تەمەنی هەبێت تووشی خەڵەفانیەکە لەبەرەوە خواردنی تەندروست زۆر زۆر گرنگە. گرنگیدان بە خواردنە تەندروستەکان کە مرۆڤ هەموو جۆرەکانی خۆراک بخوا، هەمەڕەنگ بێ خۆراکەکەی و خۆراکەکەی بە شێوازێک بخوا کە زیانی پێ نەگەیەنێ و تەندروستی پارێز بپارێزێت. خاڵێکی تر مرۆڤ گرنگی با بە ئارامکردنەوەی جەستە و دەروونی خۆی وەکو لایەنی وەرزشکردن وەکو هەناسەدانی قوڵ و ئەوانەی کە باس کرا یۆگا و meditation و خەواندنی مقناتیزیە خودی ئەوانە هەندێک تەکنیکەن مرۆڤ توانە بیکە هەموویان بنەمایان تەرکیزکردنە لەسەر بابەت و لەسەر لایەنێک و وگوتم ئاینیش دەچێتە چوارچێوەی ئەم خۆخاوکردنەوە ئارامکردنەوەی دەروون و جەستە. ئەمانە زۆر سوودبەخشن بۆ مرۆڤ کە بتوانێت ڕۆژانە یا خود لە هەفتەیەکا چەند ماوەیەک ئەنجامیان بە. بۆ نمونە مرۆڤی دەرووندروست بە پێی توێژینەوەکان دەرکەوتووە بێت لە هەفتەیەکە بۆ ماوەی پێنج ڕۆژ وەرزش بکە جا وەرزشی هەوایی بێ یان ناهەوایی بێ وەرزشێ بێ دڵی پەلەپەر کەونەستانی خێراکە وەکو ڕاکردن و پەتپەتێن و یاریکردن لەسەر حەبل و ئەوانە یاخود وەرزشێکی ناهەوایی بێ وەکو پیاسەکردن و بە پێ ڕۆیشتن ئەمە یارمەتیدەرە بێ بۆ کەسێک کە بە دەروون دروستی بمێنێتەوە. خاڵێکی تر بریتییە لە دوورکەوتنەوە لە مەواد و ماددە هۆشبەر و هۆش تێکدەرەکان وەکو جگەرە وەکو مەی وەک ئەمە قسەی من نییە ئەمە قسەی عیلمە کە ئەمانە هەمووی دەروونی مرۆڤ تێگەدەن و دەروون دروستی مرۆڤ بەخەنە مەترسیەوە وەکو مەوادەکانی تری کە ئینسان تووشی هۆش بێهۆشیەکە وەکو حەشیش و تلیاک و کریستاڵ و ئەم مەوادانەی کە باسەکرێت و کە ئێستا بەربڵاوە لە کوردستانیشا بەداخەوە وەکو نێرگەلە ئەمانە یارمەتی مرۆڤ نادا بگرە دەروندروستی مرۆڤ تێکدا تەنانەت چاو قاوە ئەگەر ڕێژەیەکی زۆری لێ بخورێتەوە بە ئیدمان هەژمارەکرێ لەبەرئەوە خۆپاراستن لەم مادانە تاوەکو هزری ئینسان و عەقڵی ئینسان و دەروونی ئینسان تێک نەدات، چونکە ئەمان هەموو ئەو مەوادانە کار لە بەشێک لە مادەیەک لە مادەکانی مێشکی ئینسان ئەکا کە کۆنترۆڵی بەشێک لە بۆ نموونە لە بە ئاگایی لە هەڵچوون لە بیرکردنەوە لە تێڕوانینمان ئەکا. کەواتە خۆمان بەوانەش بە دوور بگرین و خاڵێکی تریش کە گرنگەوە بە خاڵی کۆتایی هەژماری بکەین دواتر وەڵامی پرسیارەکان بینەوە پرسیارەکە گە هاتبێ ئەویش بریتە لە شێوازی ژیانمان پێویستەکە lifestyle مان lifestyle ێکی تەندروست بێ لە ڕووی کاتی خۆراکەکان لە ڕووی پاک و خاوێنی و پاک و تەمیزی لە ڕووی ڕێکخستن و مڕەتەبوونی جلوبەرگ و خۆمان و چواردەور و هۆڵ و ژوورەکانمان ماڵەکانمان، ژیانمان، تەنانەت وەک گوتم لە جلوبەرگی لەبەری یەکەی تا ئەگاتە هەموو ئەو شتانەی تری کە ئەنجامیان ئەدەی ئەتەکیەت و لێهاتوویت هەبێ لەوانە. ئەمانە هەموویان کۆمەڵێک بنەما بوون ئەگەر ئێمەی مرۆڤ بتوانین هەموویان ئەوانە بەدی بێنین کە ناتوانین هەموویان بە یەکجار بەدی بێنین بەڵام ئەتوانین بە درێژایی ژیانمان کاریان لەسەر بکەین کە ئەتوانێت وامان لێ بکات دەرووندروستیمان باشتر بێ و لە دۆخە نەخوازراوە ناخۆشەکانیشا بە دەرووندروستی بمێنینەوە. نهێنی ئەوەی مرۆڤێک کە بە ڕووداو و کارەساتەکان تووشی نەخۆشی و گرفتی دەروونی نابێ کەسێکی تر تووشی ئەبێ کە لەوانەیە برای بێ کەسوکاری بێ چییە؟ بریتییە لەوەی کە هۆکارەکانی بۆ هێشتنەوەی دەرووندروستی خۆی بەهێزی دەروونی خۆی لەلای خۆی جێبەجێ کردووە، لێهاتوویەکانی لە خۆیا بەدی هێناوە و کەسێکە گرنگی بە دەروونی خۆی یاوە. مرۆڤ گەر دەروونی تەندروست بوو، دڵنیابن دەروونی دروست بێ. لە نەخۆشی جەستەیش زۆر زۆر بەدوورە بیت و نەخۆشی جەستەیشت کەمە بێ. هیوادارم سوودی هەبوو بێت و بتوانین هەموومان بە دەروندروستی بمێنینەوە. ئەگەر پرسیارەکان هەرچیم بینی بێ جوابتان بەمەوە. بەڕێز سۆلین چۆن کۆنترۆڵی ئەو هەڵچوونانە بکەین؟ وەک باسم کرد کۆنترۆڵکردنی هەڵچوون هەموو عاتیفەکان بریتیە لە لێهاتوویی، پێویستی بە بەرنامە و پرۆگرامێک هەیە لە ژیانی خۆتە دایبنێی و کار لەسەر ئەو بەرنامە و پرۆگرامە بکەی. یعنی بەرنامەیەک دابنێی کە تۆ من بەم شێوەیەم کۆنترۆڵی یەکەم و وردە وردەش ئەو ڕاهێنانانەی کە پێویستی پێیەتی بیکەی، بۆ نمونە بۆ کۆنترۆڵی توڕەیی، بۆ کۆنترۆڵی دڵتونی، هەست ئەوەی کە زۆر هەستەوەرم، هەموو ئەوانە پێویستی بە تەکنیکی تایبەتی هەیە. بەڵام ئەو هۆکارە چییە ئەم شێوازە بۆچی کە ئیمۆجی بووەتە جێگرەوەی قسە و دەربڕین؟ بەڕێز هێڤیدار یعنی بەڕاستی شتێکی زۆر زۆر باشە ئیمۆجیەکانی فەیسبوک من بە بڕوای من شتێکی زۆر دروستە چونکە مرۆڤ کە text ێک ئەنێرێ زۆر جار هەندێک قسە هەیە لەوانەیە بۆ گاڵتە بیکا گەر ئەو ئیمۆجی لەگەڵا دانە جوان دەرەکەوێ گاڵتەیە بەڵام ئەگەر ئیمۆجێک گاڵتەجاڕەکەی لەگەڵ دانەنێ تۆ ئەزانێ مەسەلەن پێ ڕاوێری یا قسەی پێڵێ شتێکی زۆر زۆر باشە و ئەوە لە ڕووی دەروونیشەوە دانراوە بەڕاستی شتێکی باشە بەڵام ئەوەیە ئێمە کارن کە دای ئەنێن بۆ نە من پۆستێکی بەڕێز دەخوێنمەوانێ بە دڵم نییە کەچی هەر بۆ درۆینە دڵێکت بۆ دانم یان ئەمە دوو ڕووی لە ناخی منە دروستەکە و دواتر تۆش بە هەڵە لە من نەڕوانیت ئەمە گەورەترە بە کێشەکە وازای من تۆم ئەوێت و وەزانم پۆستەکەت نە ئەو کاتە تۆ ئیمۆجەکەی خۆت بە دروستی بدا دەرببڕە بۆیە لە ڕابردووە تەنها لایک هەبوو مەسە کابرا مردووی لێ من لایکی لێ دا تەعزیە هەبوو نەخۆش بوو ناکرێ لایکی بۆ بکەی ئێستا شتی تر هەیە بۆیە شتێکی زۆر زۆر باشە. بەڕێز سیڤەر یەک پرسیارم هەیە بە بڕوای بەڕێزتان دەروونی مرۆڤ پێکهاتەکەی چۆنە واتە مادەیە گەر مادەیە چۆن ئەم پێکهاتە مادەیە وێنای ڕەفتار و پێکهاتەی بیری ئێمە دەکەن گەر مادەش نیە ئەمە چۆن؟ بەڕێز سیڤەر ئەوەی کە ئێمە تا ئێستا وەکو عیلم و زانست پێی گەیشتوین ئەڵێ دەروونی مرۆڤ بریتیە لە کۆنترۆڵ کراوە لەلایەن کۆمەڵێک دەمارە گوێزەرەوە پێوترێ neurotransmitter مەسەلەن بۆ نمونە دەروونی مرۆڤ چی ئەگرێتەوە؟ زیرەکی، یادگە، بیرکردنەوە، بە ئاگایی هەموو ئەمانە چۆن کۆنترۆڵ ئەکرێ؟ من کۆمەڵێک مادە هەیە لە مێشکما دەرەدرێ کۆنترۆڵی هەڵچوونم ئەکا، کۆنترۆڵی جووڵەکانم ئەکا، کۆنترۆڵی عەواتیفم ئەکا، ئەوەیە بەوانە بەوانە لێکدراوەتەوە، واتا بەشێکی هەتا بڵێن بەڵێ مادەیە، بەڵام مادە چۆنە مەسەلەکە ئێمە ئەڵێن مادە یان یەرەو نیە بڵێ بەڵام مادە ئێستا ئێمە ئێرە ئیعازێکی من کە دەستم ئاوا بەرز ئەکەمەوە کۆمەڵێک گۆڕانکاری کارەبایی زۆر ڕووەدا و مێشکی من کۆمەڵە شەپۆل دەر یانی تەنها مادەیەک نییە کە یانی کۆمەڵێک تەزووی کارەبایی و کارۆموگناتیسی و تەنانەت پێوترێ action potential کە ئەوەی کە دروستی ئەکا وەکو ئیعازی کارەبای مادەکە دروستیەکە بەڵێ توانین بڵێن پەیوەندی هەیە بەو دەمارە گوێزەرەوانە. ئامانج لە بوونی عاتیفەکانی ئێمە چییە؟ واتە بۆ کە شتێک بینین کە دڵی ئێمە نییە بۆ توڕەبین؟ بۆ کەسێکی نزیک لە دەست دەدەین غەمارە بین؟ ئەمە بۆ وایە؟ تەبعەن ئەگەر مرۆڤ هەواڵچوون و عاتیفی نەبوایە نەیەتوانی ژیانی بکە. هەموو هەڵچوون عاتیفەکان پەیوەستن بە بەشێکیان وەکو بەرگری لاشەی مرۆڤن وەکو ترس، وەکو قەلەقی و هۆکاری سەرکەوتنی ژیانی مرۆڤن، بەشێکیشیان بریتین لە هۆکار بۆ مانەوە وەکو توڕەیی و وەکو خەمباری و دڵتوندی، بۆیە ئەمانە خوای گەورە بە مرۆڤی بەخشیوە هەمووی بۆ ئەوانەیە کە لەم ژیانە بمێنێتەوە، ئەگەر مرۆڤ هەڵچوونی توڕەیی نەبێ ناتوانێت خۆی بپارێزێت و زۆر جار نامێنێتەوانێ توڕە نابێت و هەموو شتێک قبوڵەکا، ئەگەر مرۆڤ هەڵچوونی ترسی نەبێ هەرگیز ناتوانێت خۆی هەڵبێت لەو شوێنە لەو کاتە لەو پێویستە. دابڕان مرۆڤ لەو پەیوەندیانەی کە پێویستە لە تەمەنێکی دیاریکراودا هەیبێت، بۆ نمونە ئەوەی ئەم قسەیە کەمێک کۆمەڵگەی خۆشمان نەگونجاوە بێت، بەڵام با بڵێین دابڕان لە سێکس ئەمە وای کردووە گەنج پەنا بباتە بەر شێوازی تر بۆ بەتاڵکردنەوەی حەزەکانی، ئایا بە بڕوای ئێوە ئەم دابڕانانە چۆن تەبعەن ئێمە شتێکمان هەیە لە دەروونزانی و دەرووندروستیا پێی وترێ خراپ بەکارهێنان abuse. تەبعەن abuse سێ جۆر بووە لە ڕابردوو، بەکارهێنانێک بووە لە ڕووی جەستەییەوە مەسەلەن لێدان بووە، لە ڕووی عاتیفەوە هەڵچوونەکانەوە دەروونیەوە وەکو ئەوەی کە مەسەلەن قسەیەکی ناخۆشی پێ بڵێ بیشکێنیتەوە و خراپ بەکارهێنانێکی جنسی و سێکسی بووە کە تەعدای جنسی لێ بکرێ. ئێستا چوارەمی بۆ پیا بە کە پێ وترێ تۆ ناو ناو دابڕام پێڵم neglect یانی فەرامۆشکردن جارێ دایک و باوکە فەرامۆشیەکە جارێ خودی خۆی. بۆیە بە دڵنیاییەوە ئێمە ئەم دابڕانانە هەمووی تەئسیری هەیە لەسەر تاک، لەسەر دەروون دروستی مرۆڤ و مناڵی مرۆڤ گەورەترین کاریگەری هەیە لەسەر دەروونی ئێستای مرۆڤ. لەبەرئەوەی ئێمە زۆر جار کە بە نەخۆش و کەیسەکان ئاڕۆیتەوە خوارەوە بینی ڕابردوویەکی ناخۆشی منداڵی هەیە و ئەبێ کار لەسەر ئەو ڕابردووەشی کەی و تەریقە هەیە بۆ ئەوەی ئەو هزرە دروست بووانەی کە دروست بوون و ئەو وێنانەی کە دروست بووە ڕاست بکرێنەوە لایەنە ئیجابەکانیش ببینرێ و لایەنە نەرێنەکانیش کەم بکرێنەوە. بەڵێ بە دڵنیاییەوە زۆر زۆر کاریگەری هەیە و دابڕان و جگە لەوە جا بۆ مەسائیلی خۆ لە کۆمەڵگای ئێمە ڕاستە جنس لەبەر هۆکارە ئایینی و کۆمەڵایەتی و کلتوریەکان زۆر جار ئەبێ کەتم بکرێتەوە بەڵام بۆ ئەوە بابەتی تر هەیە مناڵ هەیە حەزی لێیەتی مەسە حەزی لێیەتی فلان هاوڕێ هەبێ کەسوکار و خێزان ڕێگەی پێنادا مناڵ حەزەکا فلان ئامێری هەبێ ئامێری هەموو ئامێرێکی حەزەکا شتێکی تری هەبێ بچووکترە لەو پارەی کەمترە بۆی دابین ناکرێ بە هۆکاری تایبەت. مەسەن گەنجێک ئەڵێ من تا ئێستا کافتریام نەبینیوە بەخوا ناشچم بڵێڵن بستویانە نابێ بچیت ئەمە ئەمە دابڕانە ئەمە چیە ئەمە قەدەغەکردنە ئەمە هەمووی تەئسیراتی سلبی هەیە کۆتا پرسیارت چی بوو لە خزمەتم بەڵام نەبوونی وزە بۆ چالاکیکردنی ئەو کارانەی کە سوور بە سوور ئەزانیت باشە چۆن چارە بکەین لەبەر ئەمە ئەگەر وزەت نەبوو وزە جۆری هەیە وزەیەکە جەستەیی و لاشەییە وزەیەکەی ڕوحیە وزە جەستەیی و لاشەیەکە بێ بەدوای هۆکارا بگەڕێ من پێ دەڵێم هاتووە نەخۆشەکەم چاک نابێتەوە ئینە فەحسی بۆکەم خوێنی کەمە ئێ کەم خوێنی بێهێزی کردووە کەم خوێنی تووشی خەمۆکی کردووە ئەی نێرم ڤیتامین دی کەمە ڤیتامین بی کەمە غودەی ئیش ناکە ئەمە جەستەیەکەت پێڵم لایەنە ڕوحیەکە پێویست بە پاڵنەرە لایەنە دەروونەکە پاڵنەرە بۆ خۆت زیاد کەی بێ ئامانج دانێ بێ داهاتوو دیاری کەی بۆی پاڵە پێوەنێ و ئەو ئاو پاڵنەرە چونکە تۆ ئەگەر بۆ نمونە ئامانجێکت هەبوو بەدەستەوە بوو ئەتوانی لە شوێنی خۆتا بەس بەدەستەوە بەس ئەگەر لە دوور دات نا مەجبوری بۆی ڕاکەی بۆیە بێ پاڵنەرێک بۆ خۆ دروست کەی شتێک لە پشتەوە پاڵە پێوەنێ یان ڕاتکێشێ بۆ لای خۆی بۆیە بێ ئامانجت هەبێ داهاتوو بینیەک بۆ خۆت بنیات بنێی بۆی ئەو وزە و تاقەیەت بەڵێ بیزەبت وایە تۆ ئامانجێکت داناوە بەدی بهێنی بەڵام تەمەڵی بێدەنگی لەسەر خۆی ئێ ناچی بەدەمیەوە بۆ چونکە پاڵنەرت نەبوو بۆ بەدی هێنانی و پاڵنەرە بێ دروست کەی هەندێک جار پاڵنەرەکە بۆ گەورە بەتایبەت بۆ ئێمە ئەی پاڵنەرەکە دەروونی و ناوەکی بێ هەندێک جار پاڵنەرەکە دەرەکیە بۆ نمونە مناڵێک بۆی کە لە مەکتەب بخوێنێ مەسەلەن دیاری بۆ کەن خەڵاتی بۆ کەن و بۆ یەکەم بێ ئەمە پاڵنەرە بەڵام پاڵنەری دەرەکیە بەس بۆ ئێمە پاڵنەرە ناوەکیەکە مهمترە. بەڵێ بالضبط بەڕێز ڕاستە جەستەی تەندروست و مێشکی تەندروست دەروونی تەندروست پێچەوانەکەشی ڕاستە. تا چەندێک فرۆید و کارل یۆنگ کە دوو زانای گەورەی دەروونشیکارین بیر و باوەڕەکانیان کاری پێکرد طبعا بەڕێز فرۆید و کارل یۆنگ و هەموو دەروون شیکارانەی تر کارل گۆستاڤ یۆنگ لەگەڵ ئادلەر ئەلفرێد ئادلەریش کە هەرسیشیان ئەمانە هەرە بەناوبانگترینەکان و کەسانی تریشن و ئەریکسن و ئەوان هەرە بەناوبانگەکانن و ئەمانە بەشیشیان بەڵێ کاری پێکرێ بەڵام ئێمە چی ئەڵێین سەرنج بە لە بابەتی غەڵەت تێگەیشتن لەمانە لە فرۆید و ئەوانەوە فرۆید باس لەوە کە کە مرۆڤ هەموو شتێکی دوو بابەتە یا جنسێکی تەواو و هەموو غەریزەکانی سێکسە یان تەنها غەریزەی توندوتیژی و کانە سێکس و خۆشەویستی توندوتیژی و ئەو دوانەیە بۆیە بنەمایە بە هەڵە دانرێ و لەبەرەوەش فرۆید زۆری توێژینەوە قسەکانی توێژینەوەی زانستی نەبوون سەرنج بە لەم قسەیە وەکو بنەمای زانستیەکان کە پێترە توێژینەوەی زانستی لە زنجیرە توێژینەوەکانە نەبوو وەکو توێژینەوە ئەنجامی ناوە زیاتر ڕاو بیر و باوەڕی خۆی و کەیسەکانی بووە زیاتر case study پێوترێ ئەوانە بۆ زۆر جار پشتی پێ نابەستێ بەڵام لە بەشێکی زۆر گرنگی وەکو ئەگەر جەنابت شارەزاییت هەبێت لە دەروونناسی و دەرووندروستیە وەکو بابەتی میکانیزمەکانی بەرگری defense mechanism کە فرۆید دایناوە دواتر ئانا فرۆیدی کچی هەموو ئەمانەی چەسپاندو داناوە یەکێکە لە بیرۆکە هەرە گرنگەکان بۆ مامەڵەکردن لەگەڵ فشارەکان لەگەڵ دەروونی مرۆڤە ئەو دایناوە بەڵێ و تەریقەی هەیە بەکارەهێندرێ هێشتا بەڵام ڕێکخراوەتەوە دەستان خۆش بێ هەموو لایەکتان دەستی هەموو لایەکتان خۆش بێ زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ بەڕێز نیهایەت وڵاهی مەبەست لە چیە کارەبای مێشک ببڕن من تێناگەم و پرسیارە کاڵم کارەبای وانە زای کارەبای تیاێ نە کاڵم پێڵم ئێ وەکو ئیعازی کارە پێوتێ action potential وەکو ئیعازی کارەبای مەسەلە خۆ دەمار گوێزەرەوە گەچێتە سەر شوێنێک ئیعازێکە گوازێتەوە مەبەستم لەوەیە ئەگەر نا کارەبا لە مێشکمانە نییە زۆر سپاس. کاک دکتۆر پرسیارێکم هەبوو دەرەوەی بابەتەکە What's the cure for؟ Stuttering for someone who has it since childhood. بەڕێز ئەلەند وەڵاهی مەسائیل مەبەستی لە stuttering یانی زمانگیران stuttering دوو جۆری هەیە جۆرێکیان پێوترێ primary سەرەتایی جۆرێکیان پێوترێ secondary هەردووکیان لە childhood دا ڕوەدە لە مناڵیان ڕوەدە ئەوەی کە primary یە هەر کە مناڵ زمانی گرت و کەوتە قسە زمانی گرێ زمانگیران جۆری زۆر قسەکەی بۆ نایەت دووبارەی کاتەوە ئەمە جۆری یەکەمیانە کە لە سەرەتاوە بە جۆری دووەمیان ئەوەیە کە کەسەکە لە دوای سێ ساڵ چوار ساڵ پێ ساڵ تەمەنی کرد لە ناکاو ڕوو ئەدا بۆ کارەساتێک ئەمە یەکالەن دەرەندروستی کارەساتێک ڕووەدە دایک باوکەکە نازان چۆن مامەڵی لەگەڵا بکەن نازان چۆن مامەڵە بکەن لەگەڵیا چیەکە ئەم زمانگیرانەی دروسە بێ ئیهمالیەکەن ئیهمالیەکەن دواتر کە گەورە بێت تیا ئەمێنێتەوە بەداخەوە جۆری دووەمیان هەردووکیان چارەسەریان هەیە چارەسەرەکانیان هەم چارەسەری قسەکردن و دەرونی و دەرمانیە هەندێک جار نەک دەرمان بنەمای کۆتاییە بەڵام زمانە قسەکردنە بە هەنە تەکنیک و ڕاهێنانی زمان و لێ و ئەوانە کە ئەکرێت دووەم چارەسەری هزریە و تەنانەت چارەسەری ڕەفتاریشە و پاشانیش دەرمانیە من کەیسم هەیە دەرمانیشی پێدەم خۆشبەختانە بەشێکی زۆریان هەردوو جۆرەکەی فەرقەکە بەڵام بە دڵنیاییەوە جۆری دووەم کە هۆکارێکی هەبووە ئەگەر زووتر بێ بە مناڵی بێ ئەوە ئەسڵەن زۆر زۆر باشە ئەوەی کە لە ناکاو ڕوئەیە هۆکاری هەیە ئەبێ لەلایەن پزیشکی پسپۆری دەرونی ببیندرێ و دڵنیابین لە هۆکارەکەی ئەگەر مناڵ بێت و مابێت لەو تەمەنی مناڵیە زووتر چاکە بێ بەڵام بە گشتی هەمویان ناتوانین بڵێن curable ن یانی تەواو چاک نابنەوە بەڵام بە دەرمان و بە چارەسەر و بە ڕێنماییەکان فەرقەکەن لەوانەیە کەیسەکە جاری وا هەیە بە دوو مانگ لە سایە 50 فەرقەکە بەڵام لەوانەیە لەو پەنجایە تێنەپەڕێ کەیسیش ئەگاتە هەفتە ئەگاتە هەشتا هەیە وای لێدێ کە زۆر جار هەستی پێ ناکەی کە زمانگیر هەیەتی بەس هەستی پێ ناکرێ هەن ماویەتی لەبەرو قەت ناتوانین لە ساسە بنەبڕیەکەین مەگەر لە مناڵیا خۆی مەسەلەن دوای هەفتەیەک وای لێ هاتوو هاتوو ئەوە ئاسانە ئەوە توانین ئیش لەسەر کێشەکە بکەین هۆکارەکەی بدۆزیتەوە بەس بۆ گەورەی ئەبێ سەردانی پزیشکی پسپۆڕکی بزانی هۆکار بزانی بالضبط کام جۆرەیانە و لەوانەیە پێویست کات دەرمان بەکاربێنی چونکە وەک وتمان زمانگیران جۆرا و جۆریشە جارێ بەس لە شوێنێکایە لە کاتێکا گیرێ هیوادارم وەڵامەکەت دەستکەوتبێ جۆری دووەمی بێ ئەگەر ئەوەی دووەمی بێ بە تاکید باشترە بێ کاتێکی خۆشەوێکی شاد دەروونێکی ئارام بۆ هەموو لایەکتان و خۆشحاڵ بووم لە خزمەتتانە شەوتان شاد.